الحمد لله رب العالمين، وصلى الله تعالى وسلم وبارك على جميع الأنبياء والمرسلين، خصوصا سيدهم وأفضلهم إمام المتقين وقائد المجاهدين وسيد الأولين والآخرين محمد وآله أجمعين من الصحب والأزواج والقرابة والتابعين لهم بإحسان إلى يوم الدين. بینەران و بیسەرانی بەڕێز و خۆشەویست برایان خوشکان، ئەم ئاڵلقەیەمان ئاڵلقەی دوازدەیەمە لە بابەتی چاو بە خۆدا گێڕانەوە. بوارێکی دیکە پێویستە چاوی تێدا بە خۆماندا بجێڕینەوە و هەڵوەستە بکەین و ئاور بدەینەوە، بریتێ لە ناسینی ئیسلام. ئیسلام چییە؟ ئیسلام خۆی پەروەردگار کردوویەتی بە ناو نیشان بۆ دوا پەیامی خۆی، وەکو دەفەرمێ ومن يبتغي غير الإسلام دينا فلن يقبل منه وهو في الآخرة من الخاسرين، سورة آل عمران. هەر کەسێک جگە لە ئیسلام بە بەرنامە بخوازێ لێی قبول ناکرێ و لە دوا ڕۆژە لە زیانبارانە. هەروەها دەفەرمێ وەڕەضیت لەکم الئیسلامە دینە، ئیسلامم بە بەرنامە بۆ پەسەند کردوون. هەروەها دەفەرمێ إن الدين عند الله الإسلام، ئاین واتە ئاینی ڕێک و ڕاست و دروست لە لای خوا تەنیا ئیسلامە. بەڵام ئیسلام واتە لەسەر چێشی ئیفعالە، واتە ملکەج بوون، ڕادەزبوون، گەردنکەش بوون بۆ خوا سوبحانەهو وتەعالا. خوا بۆچی ئەم وشەیەی کردووە بە نازنا و ناو نیشان بۆ کۆتا پەیام و بەرنامەی خۆی بۆ مرۆڤایەتی کە بە کۆتا پێغەمبەری خۆیدا ناردوویەتی؟ چونکە ئەوەی کە کەسێک کە خواناسە، خواپەرستە و دیندارە بە چەمک و واتا گشتەکەی جیا دەکاتەوە لە کەسێک کە خوانەناسە و خواناپەرستێ و بێدینە بە چەمکە گشتەکەی، بریتێ لە چی؟ بریتێ لە ملکەج بوون بۆ خوا. مسلمان لە مسلیمەوە هاتووە، بە تەکید مسلمانی کوردی لە وشەی مسلیم هاتوو، مسلیمیش لە ئیسلامەوە هاتووە. ئەسلەمە یوسلم ئیسلاما فهو مسلم. ئەسلەمە واتە ملکەج بوو، ملکەج دەبێ، ملکەج بوون ئەو ملکەچە. مسلم یعنی ملکەج، گەردنکەج، خۆ بەدەستەوە دەر بۆ خوا، لە خزمەت خوادا بەردەست بوون. ئیسلام دوو سەرچاوی ڕوون و بێچەند و چوونی هەن، پێشترش باسمان کرد. یەکەم قورئان کە فەرمایشتی خوایە، کۆتا فەرمایشتی خوایە بۆ مرۆڤایەتی و صیفەتی خوایە. وەکو زانایان ینی زۆربەی هەرە زۆری زانایان دەڵێن صیفەتی خوایە، واتە وەک چۆن خوا زانیاری هەیە، دیتنی هەیە، بیستنی هەیە، بەزەیی هەیە، حیکمەتی هەیە، دەسەڵاتی هەیە، ژیانی هەیە، بە هەمان شێوە فەرمایشتکردنیشی هەیە، وەکو دەفەرمێ وەکەلەم الله موسى تەکلیمە. کەواتە لەو ڕۆکە قورئان فەرمایشتی خوایە، صیفەتی خوایە. صیفەتەکانی خوش هەمویان وەکو ذاتی خوا وێنەیان نییە. ئێستا خەڵک زۆر هەوڵی دا و محاوەلەی کردووە کە سوورەتێک یاخود چەند ئاەتێک هەڵبەستێ، بەڵام هەموو محاوەلەکانیان فەشەل بوون، فەشەلیان هێناوە. بۆچی؟ چونکە مستەحیلە مرۆڤ دروستکراو بتوانێت فەرمایشتی وەکو فەرمایشتی خوا بڵێ. الله نزل أحسن الحديث، خوا باشترین فەرمایشتی دابەزاند و بڵێ فەرمایشتی خوا فەرمایشتە، قسەیە، بەڵام فەرمایشتی خوایە و لە قەدەر خوایە سوبحانەهو وتەعالا. جا سەرچاوەی یەکەم و ڕوون و بێچەند و چوونی ئیسلام بریتێ لە قورئان، لە دوای قورئان بریتێ لە ڕێبازی پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام. بەڵام ڕێبازی پێغەمبەر لە بیرمان نەچێ کە کرۆک و جەوهەر و کاکڵەکەی بریتێ لە قورئان، بەڵام ڕێبازی پێغەمبەر سۆسماتە چۆنێتی کارپێکردنی قورئان. هەڵبەتە جگە لە قورئانیش پێغەمبەری خاتەم وەحی دیکەی بۆ هاتووە، گومانی تێدا نییە، وەکو لە فەرمایش سەحیحەکاندا دیارە. بەڵام
هەموو ئەو شتەی کە پێغەمبەر صلی الله علیه و سلم فەرموویەتی لە فەرمایشتەکانیدا یاخود بەکردەوەکانی ئەنجامی داوە یاخودانی پێداهێناوە هەمووی هەر دەچێتەوە نێو قورئان و هیچی لەگەڵ قورئاندا تێک ناگیرێ. ئێمە ئەگەر بمانەوێ ئیسلامەتێکی ڕاست و دروست بناسین پێشە دەبێ بگەڕێنەوە بۆ قورئان جا چ لە ڕووی بووناسی و تێڕوانینەوە چ لە ڕووی ئیمان و عەقیدەوە چ لە ڕووی پەرستەشەکانەوە چ لە ڕووی تەزکیە و تەقواوە چ لە ڕووی ئاکار و هەڵس و کەوتە تاکیەکانەوە چ لە ڕووی باریکەسێتی و خێزانیەوە چ لە ڕووی کۆمەڵایەتیەوە چ لە ڕووی حکم و ئیدارەدانی وڵاتەوە چ لە ڕووی جەنگ و ئاشتیەوە لە هەموو ڕووەکانەوە دەبێ بگەڕێنەوە بۆ قورئان. لە دوای قورئان دەگەڕێنەوە بۆ سنەت و ڕێوشوێنی پێغەمبەر صلی الله عليه وسلم. ئەگەر تێبینیتان کرد بێ هەموو ئەوانەی کە شارەزای قورئان و سنەتن کەم و زۆر هەموو ئەو شتانەی خوا سبحانه وتعالى نوختەی تێدا خستونە سەرپیت ڕوونی کردوونەوە کەمتر وایە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم قسەی لێکردن بۆ خوای پەروەردگار کە فەرمایشتی لەبارەی شتێکە و فەرموو تەواوە. بۆیە هەموو مەسەلەکانی پەیوەست بە ئیمان و عەقیدە بوون ناسی و تێڕوانین و خواپەرستیە بنشینەیەکان حەڵاڵ و حەرامە بنەڕەتیەکان ڕەوشت و ئاکارە بەرز و پەسەندەکان خوو خدە دزێ و خراپەکان هەموو ئەوانە خوا سبحانه وتعالى بەڕوونی قسەی لەبارەوە کردوون ئەوەی کە پێویستکە بە درێژە بە درێژی ئەگەر ناوی پێویستکە بە کورتی بە کورتی. ئەوانیش دوو بەشن وەکو زانایان دەڵێن ئیجمال في المتغيرات تفصيل في الثوابت. هەموو ئەو شتانەی کە نەگۆڕن شریعەت چۆتە نێو وردەکاریەکانیانەوە پێشێ قورئان ئەمجا دوای سنەت چۆتە نێو وردەکاریەکانەوە. بۆ وێنە نوێژ خوا سبحانه وتعالى هەموو کردەوەکانی نوێژی باس کردوون بەڵام پێغەمبەری خوا عليه الصلاة والسلام بە بەرجەستەکرای پێشانی داوین فەرموویەتی صەلوو کەما ڕەئەیتمونی ئوصەلی. هەروەها ڕۆژوگرتن خوای پەروەردگار باسی کردووە حەج و عومرە باسی مەناسیکە خواپەرستیەکانیان کراوە هەروەها زەکات و ماڵبەخشین بەڵام پێغەمبەر عليه الصلاة والسلام پێشانی داوین بەکردەوە. تەنانەت شتێکی وەکو دەستنوێژ کە پێشەچیە بۆ نوێژ خوای پەروەردگار لە ئایەتی ژمارە 6 سوڕەتی ئەلمائیدەدا نوختەی تێدا خستۆتە سەرپیت. بۆ چونکە مامەڵەکردن لە خزمەت خوادا زۆر مەودای عەقڵی تێدا نییە. بۆیە لە بواری تەعەبوددا لە بواری پەرستەشەکاندا لە بواری ئیمان و عەقیدەدا شەرع نوختەی خستۆتە سەرپیت چونکە ئەمە تەوابیتە و نەگۆڕەکان شەرع چۆتە نێو وردەکاریەکان. بەڵام ئەو شتانەی کە دەگۆڕێن ئیجمال فی المتغیرات ئەوانەی کە دەگۆڕێن وەکو هەڵس و کەوتەکانی ژیانی ڕۆژانەمان وەکو بواری حکم و سیاست وەکو بوارەکانی کۆمەڵایەتی وەکو بازرگانی کار و کەسابەت جەنگ و ئاشتی پەیوەندیەکان چۆنیەتی بەڕێوەبردنی وڵات هەموو ئەو بوارانە کە بواری گۆڕاوەکانیان پێ دەڵێن لە متغیرات شریعەت بە ئیجمال و بە کورتی باسی کردوون چه قورئان و سنەت پێغەمبەریش عليه الصلاة والسلام. بۆچی بۆی دەست و پێی خەڵک نەبەسترێ و فەراغ و بۆشایی زۆریان تێدا بەجێ هێڵدراوە تاکو خەڵک بواری زۆری هەبێ بۆ ئیجتیهاد تێداکردنیان. هەر بۆیە زانایانی ئیسلام ئەو بوارانەی کە دەقەکانیان تێدا کەمن هەوڵیان داوە زیاتر ئیجتیهاد لەو بوارانەدا بکەن. هەرچەندە بەداخەوە کە ئەوە ڕەخنەیەکە و دەبێ بگیرێ هەرچەندە بەداخەوە هەندێک لە زانایان وردەکاری زۆریان لەبارەی پەرستەشەکانەوە باس کردووە بۆ وێنە دەستنوێژ هەبووە یەک بەرکتێبی لەسەر نووسیوە یا تەیەموم یا شتێکی دیکە خوای پەروەردگار لێک ئاەت دەباسی کردووە. پێم وایە کە ئەو هەموو چوونە نێو وردەکاریە لە شتێکدا کە نایهێنێ یا لە شتێکدا کە خوا بە کورتی باسی کردووە و لە شتێکدا کە شتێکی کردەوەی پێغەمبەر صلی الله علیه و سلم هاوڵانی کردوێتی ئەگەر نوێژە ئەگەر دەستنوێژە ئەگەر تەیەمومە هەموو ئەو شتانە چوونە نێو وردەکاریەکان زیاد لە پێویست و زێدەڕووی تێداکردنیان لەسەر حیسابی شتەکانی دیکە بووە لەسەر حیسابی گرنگیدان و بایەخدان بە شتەکانی دیکە بووە کە دەبوایە زانایان زیاتر قسەیان لەبارەوە بکەن. بەڵام وا پێدەچێ هەم دۆخی سیاسی ڕێی نەدابێ بۆ وێنە ئەلماوەردی کە باسی دانانی حکمڕانی موسڵمانان دەکا
لە کتێبەکەی خۆیدا الأحكام السلطانية دەڵێت سێ ڕێی هەن. یەکەم وأمرهم شورى بينهم، دووهەم ولاية العهد ئەوەی حکمڕانی پێشێ وەسیەت بکە بۆ کەسێک دوای خۆی، سێیەم ولاية المتغلب کەسێک کە بە زۆر و بەدەسەڵات زاڵ بێ، کە لە ڕاستیدا هەر ڕێ یەکەمیان شەرعیە، قورئان هەر باسی یەکەمیان دەکا وأمرهم شورى بينهم. ئەمما ولاية العهد یاخود ڕاستپاردن بەڵێ ئەبوو بەکر خواری ڕازی بێ، عومەری ڕاستپارد خواری ڕازی وەسیەتی بۆ کرد، بەڵام دوای ڕاوێژی بە هاوڵان کرد و دوایش زانایانی ئیسلام بەتایبەت ئیبن تەیمیە لە کتێبی منهاج السنە نەبەویەدا دەڵێ ئەگەر مسڵمانان عومەریان پەسەند نەکردبایە بە حکمڕانی خۆیان، تەنیا بە ڕاستپاردن و بە وەسیەتەکەی ئەبوبەکر نەدەوە بە حکمڕانی مسلمانان، دوای ئەوە بوو بە حکمڕانی مسلمان کە مسلمانان پەسەندیان کرد، پێشنیارەکەی ئەبوبەکریان جێبەجێ کرد، ئەگەر گوتمان نەخێر بۆ پێشنیاری ڕازی نەدەبوو بە حکمڕانی مسلمانان، چونکە ئەوە کە ئەبوبەکر چۆن بوو بە حکمڕانی مسلمانان هەڵیان بژارد، ئەو عومەریش دەبێ مسلمانان هەڵی بژێرن، بەڵام ئەبوبەکر خوای ڕازی لەبەر هەستیاری دۆخەکە و بۆی جارێک کە تووشی بگرە و بەردە نەبن یەکسەر پێشنیار دەکەم عومەر بێ، دوای ڕاوێژی کرد بە کۆمەڵێک لە هاوڵان، ئەوان پەسەندیان کرد، ئەویش نووسی و هەمووشان وایان تەوەقوع دەکرد، وایان چاوەڕە دەکرد کە عومەر حکمڕانی دووەمی پێغەمبەری خوا بێ عەلەیهی سەڵات وسەلام و جێنشینی دووەمی بێ، کە ئەبوبەکر ئەوی دانا واتە لای مسلمانان بەگشتی پەسەند بوو و هەمووشیان بەیعەتیان پێدا و دوای ئەوە کە بەیعەتیان پێدا ئەمجا بوو بە حکمڕانی مسلمانان. مەبەستمەوەیە ئێمە دەبێ بگەڕێینەوە بۆ ئەسڵی شتەکان، بەڵام هەندێک لە زانایان وەکو گوتم فقهی سیاسی یا فقهی معاملاتی ئەوانە کەمتر گەشەی کردو لەبەر حکمڕانەکان دەرفەتیان نەداوە و کاتی حکمێکی میراتی و بنەماڵەیی هەیە زانایەک کە قسە دەکا ئەگەر یەکسەر دژی حکمی میراتی و بنەماڵەیی قسە بکە لەگەڵی تێک دەگیرێ، ڕەنگە مڕاعاتی دۆخەکەیان کردووە، ئەگەنا لە ئەسڵدا و ئەمرهم شورى بينهم و لە ڕاستیدا کەسێک کە دەسەڵاتی بخۆی فەرز کرد ئەوە اغتصابی داگیرکاری کردووە و هەروەها ئەوی دیکەش دیسان حکمی میراتی و بنەماڵەیی لە ئیسلام دەشتێکی ناڕەوایە، ئەوەی ڕەوایە تەنیا و ئەمرهم شورى بينهما. بەهەرحاڵ ئەمە بابەتێکی دیکە بوو هێنامانێ ئەو قەزیەوە لێرەدا کۆتایی بە ماڵخێش دێنین و صلی الله على محمد وعلى آله وصحبه أجمعين والحمد لله رب العالمين.